شرمبوام دەسەڵاتە، شرمبوام کارمە دەستانە، شرمبو ئەوانەی کەوا ئەم حکومەتە بەندەڕیەوە، شرمبو ئەوانەی کەوا ئەم وڵاتە بەندەڕیەوە، ئاو هاتەتە لە مامۆستایان ئەکەن، نازانم بۆ ڕقێنە لەم خەڵکە، نازانم بۆ ڕقێنە لە مامۆستایان لە چی فەرمانبەران، لە تۆشی فەرمانبەران، تۆشی مامۆستایان، فەرمانبەران، هەموو خەڵکی کوردستان، ئەم خەڵکە، ئەم نەحەقیە لێتان قوبوومەکە، بۆیە داواکاری بەزوکێتەوە. ولوش بدا ببرين ما مصايا هند بكروزينوا